کەمی بارانبارین زیانێکی زۆری گەیاند بە بەرهەمی بەشێک لە جوتیاران. بەم هۆیەشەوە چەند ناوچەیەکی هەرێمی کوردستان تووشی وشکە ساڵی بوویەوە، بەشێک لە بەرهەمەکانیش لە ناوچوون. وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاوی حکوومەت هەرێمی کوردستان ڕایدەگەێنێت راپۆرتێکیان لەسەربوونی وشکە ساڵی داوەتە ئەنجومەنی وەزیران چاوەڕوانی بڕیاری حکوومەت دەکەن. خۆتان دەزانن وشکە ساڵی یەکێکە لە دەکرێت بڵم ئەو فاکتەرە ڕئیسیانەی کە دەور و تەسیراتێکی گرنگی جێڕا لە بەڕاستی فەوتاندنی بەشێکی زۆری بەرەبوومی جوتیارەکانمان لە بەشێکی ناوچەکانی هەرێمی کوردستان بە تایبەتی گەرمیان و بەشێکی هەولێر و هەندێک ناوچەی تریش کە بەداخەوە جگە لە وشکە ساڵی ئافاتی خراپ بۆ فەوتاندنی بەرەبوومە کشتوکاڵیەکان هاتنە پێشەوە. ئێمە بۆ ئەو مەبەستە کۆمەڵێک هەنگاوی باشمان ناوە لە ڕاستیدا، بەڵام خۆتان دەزانن بەشێکی پەیوەندیدارە بە دابینکردنی بودجەیەکی تایبەت بۆ ئەو ناوچانە بۆ ئەوەی کە ئێمە بتوانین پێداویستیە تایبەتەکان بۆ جوتیاران و خاوەن ئاژەڵەکانی خۆمان دابینکەین و لە هەمان کاتیشدا بەشێکی پێویستی بەوەیە کە حکوومەت هەنگاوی جددی بنێ لە کۆکردنەوەی ئاو بۆ ئەوەی کە بتوانین لە وەرزی لەو ساڵانی کە تووشی وشکە ساڵی دەبین ئێمە بەکاری بهێنینەوە. بۆ سوودوەرگرتن لە ئاوی سەرزەوی و کەمبوونەوەی زیانەکانی وشکە ساڵی، حکوومەت هەرێمی کوردستان بابڕی 13 ملیار و 40 ملیۆن دینار نۆ بەنداو بە سیستەمی PPP دروست دەکات. ئێمە ئەعلانی نۆ بەنداوی گەورەی استراتیجیمان کردو بە سیستمی PPP لەسەروی 6 کۆمپانیا ئێستا مشارەکە دەکەن بۆ ئەوەی کە ڕکابەری دەکەن بۆ ئەوی بتوانن بەنداوەکان وەربگرن. نزیکەی 12 بەنداوی بچووکی ترە کە پارەی بۆ تەخسیس کراوە بۆ ئەوەی کە ئەوانەی کە ڕێژەی لە 175 کارەکانیان تەواو بۆ بۆی بتوانن باقیەکەی دیکە تەواو بکەن و لە هەمان کاتیشدا لە هەر پارێزگایەک 5 پۆندی گەورە ئەستێڵگە دروست دەکرێت بۆ گلدانەوەی ئاو کە ئەمەش وا بڕیارە لە ئایندێکی نزیکدا پارەی بۆ تەخسیس بکرێت پێش وەرزی دابارینی ساڵی ئایندا. بەنداوت بۆ دروست دەکەین لە مقابلەوە حکوومەتی هەرێمی کوردستان دەبێت ئەومان بۆ بکات. سەبارەت بە بەنداو بچووکەکانیش وەزیری کشتوکاڵ ڕایدەگەێنێت نزیکەی 12 بەنداوی بچوو کە لە پێشووتردا 175 کارەکانیان تەواو ببوو، ئێستا پارەی بۆ تەرخانکراوە تا تەواو بکرێن. تەواوکردنی و بەنداوانەش سوودێکی زۆر بە ناوچەکە و بژانەوەی کەرتی کشتوکاڵ دەگەێنێت. هەڵگورد ئەحمەد، کوردسات نیوز، هەولێر.